بەڵێ کاک دانا، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. من ئێستا لە هاوینەهەواری گەلی عەلی بەگم. دیارە لە شەوی ڕابردووەوە لە گەلی عەلی بەگ لافاو هاتبوو لە کاتژمێر 8ی شەوە، بەهۆی ئەو باران بارینە بەخوڕی کەوا لە ناوچەکە باری بوو، ڕێگاکە بە تەواوی گیرابوو و تاوەکو کاتژمێر 8ی سەر لە بەیانی ئەمڕۆ ڕێگاکە بە ڕووی شۆفێراندا نەکرابوو. ڕێگای بەدیل کەوا ڕێگای بێخاڵ بوو بەکاردەهێنرا، بەڵام لە کاتژمێر 8ی سەر لە بەیانی ئەمڕۆوە ڕێگاکە لە ئێستادا ئاسایی بۆتەوە. بەڵام ئەم باران بارین و لافاوە زەرەری بەر بڵێن ناوچە گەشتیاریەکان و ڕێگاوبانەکان گەیاندووە. دیارە من بەپێی پێشبینەکانی کەش و هەوا کەوا زانیاریەکانم وەرگرتوون ئاماژە بەوەدەن ئەمڕۆ مەترسی دروستبوونی لافاو دەکرێت و لە کاژمێرەکانی داهاتوو بە پێی پێشبینیەکانی کەش و هەوا باران بارینی بەخوڕ ئەبێتن لەم ناوچەیە. دیارە لە ناحیەی خەلیفانیش ئاو چووە بۆتە نێو چەند ماڵێکەوە و لێرەش لە هاوینەهەواری گەلی عەلی بەگ زەرەر و زیان بەر چەندین ناوچەی گەشتیاری گەیشتووە. من ئەمەوێتن بۆ زانیاری زیاتر دەربارەی ئەو زەرەر و زیانەی بەر کەرتی گەشتوگوزار کەوتووە زانیاری لە بەڕێوبەری گەشتوگوزاری سۆران کاک بارزان وەربگرم. کاک بارزان، ئەگەر بیتە ئێرە سڵاوت لێ بێتن، ئەو زەرەر و زیانانە چین کەوا بەر کەرتی گەشتوگوزار کەوتون لەگەڵ عەلی بەگ؟ بەڵێ، دوێنێ شەو دیارە دوای ئەوەی کە بارانێکی بەخوڕ ناحیەی خەلیفان تایبەت گرتیەوە، وای کرد گەلی عەلی بەگ بە تایبەت بەر لافاوێکی زۆر بکەوێ. ئەوەی دەبین تا ئێستاش ئاو لە نزم نەبووتەوە، مستەوای ئاو یەکەم جارە بەو شێوەیە بەرەو بەرزبوونەوە بڕواتن. زەرەر و زیانی بە تەنها دوو چێشتخانە گەیاند و یەکیان ئەوەی بەرامبەرمان، ئەوەی دیکەش ناو شەلالی گەلی عەلی بەگ و لەگەڵ چەند کۆشکێکی ناو گەلی عەلی بەگ. هەر جارێکیش ئاو هەڵبسێ بەڕاستی زەرەر و زیان دەگەینی بەو شوێنانە، چونکە هەڵکەوتەی شوێنەکە وایە بەڕاستی هەر ئەوەندە ئاو لە خۆ دەگرێتن، وا دەکاتن لە حاڵەتی بەرزبوونەوەی مستەوای ئاو زەرەر و زیان بۆ ناوچە گەشتوگوزارانە بگرێ. کاک بارزان، مەترسی دروستبوونی لافاو لە ئارادا هەیە لە ئێستادا کەوا دووبارە ببێتەوە؟ ئەوە زیاتر کەشناسی دەزانێتن ئەو زانیارانە کە ئایا مستەوای باران چەندە بەرزە، چون ئەوەی دوێنێ شەو لە سۆران بەو شێوەیە نەبوو، بەڵام لە ناحیەی خەلیفان بە ڕێژەیەک باران باری کە وای کرد زەرەر و زیانێکی تەواو بەر گەلی عەلی بگەینن. زۆر سپاس بۆ کاک بارزان بەڕێوەبەری گەشتوگوزاری سۆران کەوا زانیاری پێدام. بەڵێ کاک دانا، دیارە بەهۆی ئەو باران بارین و لافاوەی کەوا دروست بووە لە ناوچەکەدا، بە تایبەتی کەوا ئەو ساڵ ڕێژەیەکی زۆری باران لە ناوچەکە باریوە، کەشناسی سۆران ئاماژە بەوەدا کەوا بۆ یەکەمین جارە لە سۆران ئەم ڕێژە باران بارینە تۆمار ئەکرێتن کەوا لە سەرووی 900 ملیمە. ئەمەش وای کردووە کەوا ڕێگاوبانەکانی ناوچەکە لە زۆرێک لە شوێنەکان قوڕ و لیتە بێتە سەر شەقامەکان و شەقامەکان ئاستەنگیان بۆ دروست ببێتن. بەڵێ کاک دانا، دیارە بەهۆی ئەوەی کەوا هەڵکەوتەی ناوچەکە هەڵکەوتەیەکی وایە کەوا کوێستانی زۆرە دەوروبەری سۆران و ناوچەی باڵەکایەتی، لە ناوچە کوێستانەکان لە ڕۆژانی ڕابردوودا لە شوێنە بەرزەکان بەفر باریوە لە بڵین لە چەند ڕۆژی ڕابردوودا.